بەناوی خوای گەورە میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵلقەیەکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئەوەی بەڕێز و خۆشەویست پێکدەگەینەوە بۆ باسکردن لە ڕووداوەکانی ڕۆژ کە ئەمڕۆ ڕووداوی دوورخستنەوەی ڕاهێنەرمان هەیە باسی لێو بکەین و سەرکەوتنەکانی لیڤەرپوڵ لە پریمەرلیگ و ئەو دۆخی لیڤەرپوڵ و یاریزانەکان و پێگاتی لیڤەرپوڵ و مناقەشەی دروست بووە لەسەر نوێکردنەوەی گرێبەستی یاریزانەکان و ڕۆشتنی ئارنۆڵد بۆ ڕیاڵ مەدرید حەز دەکەم ئەمڕۆ بە ڕاشکاوی کۆمەڵێک قسەی لەسەر کەین و گەڕانەوەی سیتی کە یەکێک بوو لە شتە تایبەتەکان و وەکێکە لەو شتانەی کە ئێمەی بینەر هیواخوازین تیپە بەهێزەکان هەمیشە بگەڕێنەوە لەسەر ڕێچکەی سەرکەوتن بن یعنی هەمیشە کاتێک خۆشە کاتێک تۆ ڕوبەڕووبوونەوە دەبینیت هەردوو تیپ لە لوتکەی ئاسیادان بن هەردوو تیپ لە بەهێزیا بن ڕوبەڕوو یەک ببنەوانی و دواتر کامیان حەقی یارەکەیان نا ئەو تیپیان سەرکەوتوو بێ نەگەوەی تیپێک تەواو داڕما بێ و تیپێک داڕوخابێ و ئەوی تر بیباتەوە چونکەوە بۆ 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 یەک ڕایەنەرە بێ کە ئاوا تیپەکەشی داڕمابێ و هەر بە هیوای بردنەوە بی لێویش کارلۆن شلۆتیە میلان ڕایەنەرەکەی دوورخستەوە پاولۆ فۆنسیکا پاش یەکسانبوونەکان بەرامبەر بە ڕۆما لە ڕایەنەرایەتی یانەی میلان دوورخراوە کە هەر لە یاریەکەش هەر لە game یەکەمە بە کارتی سوور کرایە دەرەوانێ ئەوەی گرنگ بوو بۆ میلان لە فۆنسیکادا کۆمەڵێک پەیامی گەیان فۆنسیکا بۆ میلان من حەز دەکەم ئاماژە بەو جیاوازیانە بم چونکە خۆم هاندەری میلانم چەند ساڵێکە ڕانەرەکانە بینم لە میلانە و من پێم وایە ئەو پیۆڵی نازناوی خولی ئیتالی بۆ میلان بر شتێکی زۆر زۆر باش بوو شتێکی ناوازە بوو بەڵام لای من فۆنسیکا شۆڕشێکی کرد کە هیچ ڕانەرێکی تر پێی نەکرا چۆن فۆنسیکا لە میلانە بە لیاوی وت، بە تیۆ هێرناندێزی وت، بە هەر یاریزانێکی دیکەی میلانی وت کە پێویستە پابەند بی بە لۆگۆی یانەکەوە، پێویستە پابەند بی بە خزمەتکردنی یانەکەوە و ئەگەر تۆ پابەند نابی بە ڕێنمایەکانی ڕاهێنەرەوانی ئەوە تۆ کورسی یەدەک چاوەڕوانت. بینیمان لە سەرەتای وەرز چ ڕەفتارێکی لەگەڵ لیاو و تیۆ کرد، ئەمە نەک ئەوەی لیاو و تیۆ بڵێم خراپن نا لیاو و تیۆ دوو باشترینی میلانن دوو باشترین یاریزانی میلانن کام ساڵیش ڕێندەرس شان بە شانیان و بگرە ینی هەنگاوە نێ بەوەی لەوان باشتریش بێ بەڵام مەبەستی من لە پەیامەکەیە لەوەیە کە ئەگەر ئەستێری یەکەمی ئەم تیپەش بی ئەگەر تۆ لە خزمەتی تیپەکەت نەبی من جورئەتی ئەوم هەیە یاخود ڕایەنەرێ بوو جورئەتی ئەوەی هەبوو ئەم دوو یاریزانە بکاتە سەر کورسی یەدەک و کە وەڵامی ئیجابیش هەبوو لەلایەن توانا و تاقی یاریزانەکانەوە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگ لە فۆنسیکا خاڵی دووەمی گرنگ لە فۆنسیکا چی بوو دەرفەتدان بە یاریزانە لاوەکان و ئەو یاریزانانەی کە هاتوونەتە نێو پێکهاتەی میلانەوە یعنی یاریزانێک نەبوو لە میلانە دەرفەتی یاریکردنی نەبێ بە مۆراتاوە بە کامارداوە بە ئەبراهامەوانێ بە ئێمرسۆنەوە بە کالابریاوە بە تیۆ بە تریشیانۆوە یەعنی بە خیمینێزەوە بە ڕێندەرسەوە بە فۆفاناوە بن ناسڕ گەڕاوەتەوە یەکسەر یاری پێکراوە بە تیۆ بە تۆ یەعنی سەیری کە هەموو یاریزانەکانی میلان بەشداریان لە یارەکە کردووە کەواتە خاڵێکی دیکەی ئیجابی فۆنسیکا کەشێکی ڕکابەری لە نێو یاریزانەکانە دروست کردبوو میلان ئەنجامەکانی خراپ بوو بەڵێ ئەنجامەکانی خراپ بوو بەڵام ئێمە با بینە سەرەوەی لەسەر ڕانەرە هەمیشە من جیاواز لە هەمووان نەهاتووم سەرکەوتن بەس پەیوەست کەم بە ڕاهێنەرەوە و نەهاتووم شکستیش هەمووی بەم بەسەر ڕاهێنەرا هەر یەکە و بەرپرسیارێتی و ئاستی شوێنی خۆی هەموو کات ئێمە بۆ شیکاری ئەنجامەکان بۆ شیکاریتی بوو تومانە چی تومانە ڕاهێنەر لە سەتا پانزەی یاریەکەیە لە سەتا هەشتا و پێنج یەکەوێتەوە سەر یاریزان ڕاهێنەر لە چی بەرپرسە ڕاهێنەر لەوە بەرپرسە تۆ یارییەک دەکەی خراپ یاری دەکەی بۆ نمونە لە یارییەکە سەتا حەفتای تۆپە پێیە دوو فرسە دروست دەکەی کەواتە ئەمە لە ڕووی هونەریەوە یاریزانەکان ئامادە نەکراون بۆ ئەم یاریە تۆ یاریەگەکەی لە سایا پ بە سا پ تۆپن سێگە و یاریە سێویجە دۆڕێنی ئەمە کەواتە تۆ تیپەکە و ئامادە نەکردو لەم ڕوانەوە ئەمە بەرپرسیارەتی ڕانەرە یا بۆ نمونە لە game ی دووەم کە گۆڕانکاریەکانی یەکەی هیچ جێدەستێک بە تیپەکەتەوە دیار نابێ و گۆڕانکاریانە ئیزافە نین بەو تیپەکەت کە ئەمە من بە تاکە خاڵی لاوازی فۆنسیکا بینم وەکو گۆڕانکاریەکان یانی نەیتوانی گۆڕانکاریی گەورە بکات لە یاریەکانی میلانە کە ئەمە تاکە خاڵی لاوازە نا وەکو شێوازی یاریکردن وەکو هەل دروستکردن وەکو پلانی یاریکردن کە چوار دوو سێیەک یاری کردووە من پێم وایە فۆنسیکا. کارێکی زۆر ناوازەی بۆ میلان کردو و کاری زۆر باشی بۆ میلان کرد ئەنجامەکان خراپن بەڵێ دۆڕانی هەبووە یەکسانبوونیە بۆ دۆخێکی خراپیە بووە بەڵام ئەوەتا میلان دۆخی لە چامپیۆنزلیگا لە زۆر تیپی دیکە باشترە بەڵام ئەنجامەکان لە خولی ئیتالیا خراپن ئەوەش ئێستا ئەگەر بەس یاری ڕۆما بە نمونە وەربگرن من حەزەکەم بۆ هەڵسەنگاندنی فۆنسیکا بچن یاری ڕۆما بە نمونە وەربگرن من ڕۆما ناکەم بە تیپێکی بەێز ڕۆما ناکەم بۆی کە بڵێم ڕکابەرێکی توندی میلان و یا پێگاتەکەی لە میلان باشترەوە ئەبێ میلان ڕکابەریان بکات نە بەس بەس سەیری ئەو یاریە بکەن بزانن میلان یعنی چی لەو یاریەدا کردووە یاخود ئەوەی لەسەر ئاستی هونەری ڕایەنەر ماوەتەوانێ لەم یاریەدا چۆن ڕفتاری کردووە بەرامبەر بە یانەی ڕۆما و تیپەکە چۆن مامەڵەی لەگەڵ یارەکەدا کردووە سیرکەن یعنی وەکو هەل دروستکردن وەکو بارودۆخ ئەتوانین بڵێین میلان یاریی ناوازەی کردووە، لە بەرامبەردا ڕۆما بە هێرشێکی هەڵگەڕاوە بەو جۆرە یاری کردووە، بەڵام ئەوە یاریزانەکانن کە هەلەکان لەدەستێن، ئێستە تیۆ ئەمشەو یعنی وەکو قائیدێک لە میلان یاریە کرد کە حسابی بۆ چواردەورەکەی ناکرد. خۆ لە یەک ڕۆوانێ من لەگەڵم بڕیارەی کارگێڕی میلانە دڵنیابن لەوەی کێشەی میلان لە دوورخستنەوەی ئەم ڕایەنەرە لەوەیە کە نیگەرانی لە نێو یاریزانەکانە پێوە دیار بوو، بەشێک لە یاریزانەکان لە کارەکانی فۆنسیکا و لە ڕەفتارکردنی فۆنسیکا نیگەران بوون، چونکە پێش ئەوەی یاریەکەی ڕۆماش ئەنجام بدرێ باس لەوە کرا هەر ئەنجامێ بێنی بەرامبەر بە ڕۆما تۆ ئەمشەو دوایەوە لە پۆستەکەت دوورەخرێیتەوە. بۆیە ئەمە لایەنی باش و لایەنی خراپی فۆنسیکا بوو سێرجۆ کۆنسیساو مڕەشەحە بۆی یاخود پاڵێوراوە بۆی کە شوێنی فۆنسیکا بگرێتەوە کۆنسیساو لە پۆرتۆیا یەکێکە لە ڕانەرە باشەکان کە توانیوتی ئەنجامی باش بۆ پۆرتۆ دەستەبەرکە ڕاهێنەرێکە کە لەسەر هەمان قوتابخانەی یاریکردنەوە ئەویشە بامان شێو پلانی 4 و پلانی 4 تطبیقەکە چ دەکا لەگەڵ میلانا مێرکاتۆی چۆن بۆن ئەنجام دەدەن ئەوەیان جارێ دیار نییە ئایا میلان لەسەر هەمان ڕیتمەکە بێ یاخودەم گۆڕانکاری ڕانەرە بۆیە کە میلان هەنگاوێکی تر بێتە پێش چونکە گەر هەردەم موچاوەکان بگۆڕێ مەیجی سفادەیە بە میلان ناگەینە چونکە ئێمە دەزانین لە میلانا چوار یاریزان بۆ پێنج یاریزان ئەگەر بە زۆر دەریکین یاریزانی گونجاومان هەیە بۆی کە یاری بکە بۆ ئەم تیپە طموحیە بێ ما باقی یاریزانەکانی تر یاریزانێکی تەواو ئاست مام ناوەندن ئەمە لەسەر میلان و لەسەر دوورخستنەوەی فۆنسیکا دەچمە سەر وردەکاری لیڤەرپوڵ حەز دەکەم زۆر بە تێر و تەسەلی باز لە لیڤەرپوڵ و ئارنی سلۆت کەین و باس لە گرێبەستەکان کەین و باس لە محەممەد سەڵاح کەین و قسەیەکی تاو لەسەر ڕکابەرەکانی پریمەرلیگ بکەین و بە تایبەتیش گەڕانەوەی مانچستەر سیتی و سەرکەوتنە گرنگەی بەرامبەر بە لیستەر سیتی دەستەبەری کرد و جارێکی تر ئەوەشتان پێ دەڵێمەوانێ نوێکردنەوەی گرێبەستەکەی گواردیۆلا ئاڵنگاریی گەورە بوو وەکو وابوو بڵێی ڕاهێنەرایەتی تیپێکی ئاست مامناوەند وەردەگرم بۆی کە من بتوانم ئەم تیپە بخەمە سەر ڕێگەیەکی ڕاست چونکە سیتی من لە یارەکەی ڕیاڵ مەدریدی پارەوە پێم وتون کە سیتی کێشەی هەیە سیتی کێشەیە لە بناغەی دروستکردنی هێرشەش سیتی هێرش کێشەی هەیە لەوەی کە مامەڵە لەگەڵ دۆخیاریکە سیتی کێشەی هەیە لە ڕووی لایەنی بەرگریەوانێ تاکە کەس بووم کە ئاماژەم بەم خاڵانە کردو بەڵام زۆرێک لە هاوڕێکانم پێیان دەوتم لەوەی کە ڕیاڵ مەدرید دیفاعی لەگەڵ کردو ڕیاڵ مەدرید دواوە بوو ڕیاڵ مەدرید دواوە بوو لەبەری ئێمە لە فوتبۆڵە هەم خوێندومانە هەم کردومانە هەم لێ حاڵی هەین لەوەی کە چی هەکرێت و چی ناکرێت و چی ئەگوزەرێ و چی کێشەیە و چی کێشە نییە بەوە ناکە تۆ من بەس سەیری ئەوە بکەم کە تۆ سایە حەفتای تۆپت پێیە کە سایە حەفتای تۆپت پێ بوو کە سایە 75ی تۆپت پێ بوو من سەیرەکەم زانم مەفروزە لەسەر ئایا تۆ 20 لێدانت بۆ گۆڵ هەبووە ئایا تۆ پێنج big بەلانی کەمەوە پێنج big chance ی گۆڵ تۆمارکردن دروست کردووە کە ئەمانەت نەبوو کەواتە تۆ ئەم ڕێژەی تۆپ لابوونەوە ڕێژەیەکی سلبیە ئەمە بۆچی پێ دەڵێمەوە بۆی کە پەیوەستی کەمەوە بە لیڤەرپوڵ پێچەوانەکەی لەگەڵ لیڤەرپوڵا ڕاستی سەیرکە لێڤەرپۆل سەتا 60 یعنی ڕێژەی کۆنترۆڵکردنی تۆپی لیڤەرپول لە ڕێژەی لە سەتا 50 بۆ سەتا 60 ئەو کۆنترۆڵە بەرزە نییە کە بگاتە 75 و 80 بۆ بۆ هەموو یاریەکان ئەمە خاڵێکی ئیجابیە بەس ئەبێت تۆ ئەم بەرهەمە چۆن بچنیتەوە سری ئەم دابەش بوونە سری ئەم ڕێکخستنە لێڤەرپۆڵ لە پێنج خولەک جارێکە فرسەیەکت لەسەر دروستەکە هەستی پێبی. هەرچی پێبی لە پێنج خولەک جارێک هەوڵدانێکی هەیە بۆ تۆمارکردنی گۆڵ. ئیتر ئەم هەوڵدانە جاری وایە لەوە چێ لەسەر ناوچەی سزا بوەستێ. جاری وایە چێتە ناوچەی سزاوە بێ بە big chance. کەواتە کاتێ تۆ کۆنترۆڵی تۆپەکەی دەبێت بەم جۆرە ڕفتارکەی ینی کاکە با یاری وەستام واز لێ بێنە یاری وەستام بە نمونە وەرمەگرە لەبەری وەستام ڕکابەرینە بڕۆ یاری ڕیاڵ مەدرید و یاری مانچستەر سیتی بە نمونە وەربگرە کاتێک لیڤەرپوڵ ڕێژەی تۆپی لایە بزانە هەوڵدان یاخود هێرشی ڕاستەوخۆ کە ئەمە یەکێکە لە هەرە پلانە گرنگەکانی ئێستەی تۆپی پێ چەند جار هەوڵ دەدات هێرشی ڕاستەوخۆ دروستکا بۆ تۆمارکردنی گۆڵ لە یاری سیتی بە نمونە وەرگرە لە یاری ڕیاڵ مەدرید بە نمونە وەرگرە کە شەوی ڕابردوو وێستهام وەربگری بەس لە پانزە خولەکی یەکەما لیڤەرپوڵ چوار جار هەوڵی تۆمارکردنی گۆڵی یەکەمی دا. هێندە فرسەت دروست دەکا کە تیپێک فرسەی دروست کرد کەواتە ئەم تیپە تەندروست ئەم تیپە ئەتوانێت بارودۆخی یاری بگوزەرێنێ نایەت سا شەستی تۆپە بۆ کۆنتترۆل کا بەڵام دوو فرسەی هەبێ لە یاریەکە نە هەر تیپێ زۆرترین فرسەی دروست کرد واتە ئەم تیپە زۆر زۆر تەندروستە. گواردیۆلا شانازی لە بواری ڕانانە بەو فرسانە بووە کە دروستی کردووە لە یاریدا. لە یارییەکی 90 خولەکی لە 90 خولەکییا گواردیۆلا دوانزە سیانزە فرسەی دروست دەکرد. یەک خاڵی زۆر گرنگ لەسەر ڕایەنەر و لەسەر کارکردنی ڕایەنەر و لەسەر هەڵسەنگاندنی ڕایەنەر. طبعا بۆ زۆر ڕاهێنەر ناحەقی زۆر گەورەیەکرێ. بۆ نمونە ئێستا ئارنی سڵۆت هەستەکەم زۆر هەوڵ دەدرێ بچووک بکرێتەوە هەچ کەسە و بە قیاس و قووەتی خۆی ئێمە باسی لێواکەین ئێمە باسی لێواکەین لە نمونە با ئێمە بین شتەکە ڕوونکەینەوە بەڵێ ئێمە ئەزانین کڵۆپ چەند ساڵە بناغەیەکی گەورەی بۆ لیڤەرپوڵ داناوە بەڵام خۆم بناغەی وەرزی ڕابردوو لەبەر دەست خۆیان بوو من خۆتان زان یەکێکم لەوانەی کە زۆر زۆر سەرسامم بە کڵۆپ و زۆر زۆر محیبەتم هەیە بۆ یۆرگن کڵۆپ بەڵام خۆ وەرزی ڕابردوو هەرم پێگاتەی لەس لەبەر دەستی کڵۆپا بوو کڵۆپ خۆی مامەڵی تەندروستی خۆی بە ئاشکرا مانگ یەک کڵۆپ وتی وتی من وزەم نەماوە لەگەڵم تیپەیە کۆتای وەرزەڵێ ماڵاوە بۆ تاقە و توانا لەگەڵم تیپەیە کۆتایی هاتبوو یعنی تووشی مەلەل بوو بوون باش ڕاهێنەرێک هاتووە لە نۆ ساڵە شش پریمەرلیگی بردوێتەوە بەڵێ گواردیۆلا کارێکی ناوازەی کردو لە پریمەرلیگە بەڵام ئەمەی سلۆت گەورەترە چۆن ئەمە بێویژدانی ئەمە لە ڕقی گواردیۆلا من واڵێم ئەمە واڵێم ئەمە ناحەقیە بەرامبەر بە گواردیۆلایکەم نا ناحەقی نییە ئەزانی بۆ ناهەقی نییە؟ بەڵام چۆن ئەمە گەورەترە؟ بە وەرزی داهاتووشەوە من من یەک وەرز ناکەمە پێوەر چۆن گەورەترە؟ ڕاهێنەر ئەو ڕاهێنەرەیە کە هات ڕاستەوخۆ جێدەستی خۆی لە تیپەکەیان نیشاندا ڕاستەوخۆ کاریگەری خۆی لە تیپەکان نیشاندا ئەمەی سڵۆتێکە تەندروستە لە یەکەم وەرزی کارکردنی بە بێەوەی گۆڕانکاری بکە تەنها هاتووە منزومەکەی وەرگتووە ئیشی لەسەر منزومەکە کردو چونکە ئێوە بزانن سڵۆت لە مانگی سێوە پلانی ڕانەرایەتیکردنی لیڤەرپوڵی داناوە ڕاستە ئەرکیە بۆ لە فاینۆرد بەڵام ڕاستەوخۆ لە بارودۆخی ئەم تیپەی کۆڵیوەتەوە توانایان چۆنە، تاقەیان چۆنە، چۆن یاریەکەن، چۆن یاری ناکەن، چۆن ڕانەهێنرا، چۆن ڕاهێنراون، بناغەی بۆ کردووە، کە هاتۆتە سەر تیپەکە بە ئاسوودەیی هەموو یاریزانەکانی ناسیوە کە ئیشی لەگەڵ کردوون. ڕاهێنەرێکی لەناکاو نەبووە کە هاتووە. لەبەرئەوە ئەم دەستکەوتەی ئەمساڵی سڵۆت کە نازناوی پریمەرلیگی بەدوابێ کارێکی ناوازەیە و کارێکی perfect ە و کارێکە لە سەرو زۆر کاری چونکە ڕاستەوخۆ کارەکە پێچێ بەڵام کە ڕاستەوخۆ کارەکە ئەپێچێ بۆی کە سڵۆت ئەمە بسەلمێنێ کە لە ڕاهێنەرەکانی تر لە پێشتر وە قووە و هێزێکی تر با بەخۆی ئەبێ ساڵی داهاتوش بەردەوام بێ ئەبێ ساڵی داهاتووش بەردەوام بێت چونکە ناکرێ هەر ئەم یەک ساڵە بۆی بکەیمە پێوەر کۆی کە دیماتیۆ چامپیۆنز لیگی بردەوە یا کۆی تۆخێڵ چامپیۆنز لیگی بۆ چێڵسی بردەوە نە بەڵام ئێمە باسی کاری ئەم وەرزەیەکەین کە چۆن ئەم کاری بەڕێوە بردەوە لە پلانی 4 و لە دەرکردنی توانای هەموو یاریزانەکان لە بەشداری پێکردنی هەموو یاریزانەکان سەڵاح یاریزانە تەمەن 32 ساڵەکەی لیڤەرپوڵ ئەو یاریزانەی کە من هەمیشە لە بەرنامەکانمان ستایشم کردو تاوان بڕوا بکەن ئەو مراوەغەی سەڵاح لە ئەسیستەکەی گاکپۆ کردی. ئەوی گۆڵی دوو بە هیچ ئەگەر بیر بکەمەوانێ بە بیریشم بێتەوانێ یەکەم جارمە من مراوەغەیەکی لەم جۆرە بینم کە سەڵاح کردی یعنی زۆر گرنگە یاریزان لە 32 ساڵیا وێبداع بکە ئەو ئەسیستەی جۆتا ئەو تۆپ تەخیرکردنە ئەو بڕینەی کردی تۆپەکەی تەخیر کرد چاوەڕێی کرد تا دیفاعەکان بگەڕێنەوە تا جۆتا بۆشی خۆی وەرگێ ئەجا تۆپەکەی لە ئۆفساید بێتوانێ ئەجا تۆپەکەی باتێ گۆڵ تۆمار بکە ئەمە باریزانێکی کامڵەکرێ بەڵێ سەڵاح فرسەی زۆری چوان لەو یاریە بەڵام سەڵاح مەترسیدارترین یاریزانە سەڵاح کلیلی سەرکەوتنەکانی لیڤەرپوڵە هەر ئەم سەڵاحەش پار لە بەردەستی کلۆپا هەبوو هەر ئەم سەڵاحەشە کلۆپ توانی حەیویەتێکی گەورەی پێبا توانی بیکات بە گۆڵکار توانی بیکات بە یاریزانێکی ناوازە هەموو شتێک بە پێ و بە قیاسی خۆی یەکەم یاریزانە جا من لە پێرارەوانێ کە سەڵاح باس کرا بۆ ئیتیحاد داوایەکە طبعا بۆ هەمووی ڕێژەی لە سەتا نەوە وەڵا با سەڵاح بڕوا لە لیڤەرپوڵ تەواو توانای نەماوە بە هاندەری لیڤەرپوڵەوە بە غێر لیڤەرپوڵەوە بەوەی ڕقی لێتی بەوەی خۆشی هەمووی وایەوت ناحەقێکی زۆر گەورە بەرامبەرم کوڕاکرا بەڵام جێگرەوەی سەڵاح لە تۆپی پێیان نییە ئەو قسەی من پێشتر لای هاوڕێکانم کردوە بەس ئێستا لەسەر شاشەکەی کەم ئەو ستایلەی سەڵاح و بتێ وەکو سەڵاحت بۆ بکە و بتێ وەکو سەڵاح مامەڵە بکە نییە لە تۆپی پێ لیڤەرپوڵ ناتوانێت جێگرەوەی سەڵاح دروستکە یاریزانێکی ئەسیستکار یاریزانێکی گۆڵکەر یاریزانێکی یاری دروستکەر یعنی هەموو مواسەفاتێکی یاریکردنت پێ دەبەخشی بۆیە کۆمەڵە یاریزانانی قەرەبووکردنەوەیان نییە قاچی ڕۆناڵدۆ و مێسی بە سەڵاحەوە بە لە ڕووی تهدیفیەوانێ هەموو ڕیکۆردەکان یشکان وەرە سەیر ڕێژەی بەشداریکردنی ئەم وەرزی سەڵاح کە لە بەشداریکردنی لە لیڤەرپوڵە لیڤەرپوڵ 45 گۆڵی کردووە لە پریمەرلیگا 45 گۆڵ سەڵاح حەڤە گۆڵیانی تۆمار کردووە سیانزە ئەسیستیشی کردووە من بە بیرم نییە میسی و ڕۆناڵدۆش لە قیمەی یاریکردنیان لە ڕۆناڵ لە بەرشەلۆنە و ڕیاڵ مەدریدا لە 45 گۆڵا بەشداری سی گۆڵیان کردبێ بیرم نییە حەزەکەم ئەگەر هەیە یا بۆ بیرهێنانەوەی هاوڕێیان بیرم خەنەوە من ناڵێم میسی و ڕۆناڵدۆ وایان نەکردووە ئەڵێم بیرم نییە میسی و ڕۆناڵدۆ ئەم ڕێژە ئەکتیڤیەی سەڵاحیان هەبوو بێ کە سەڵاحەتی و یەکەم یاریزانە لە مێژووی پریمەرلیگا بە ماوەی تەنها 18 هەفتە بەبێ کۆتایاتنی قۆناغی یەکەم لە سی گۆڵا بەشداری بکات لە تیپەکەی. یاریزانەکانی دیکە سی گۆڵیان تۆمار کردو تیپەکەیان 50 گۆڵ و 60 گۆڵیە بۆ سەڵاح لە 45 گۆڵا لە سی گۆڵیان بەشدار. ئەمە ئەیسەلمێنێت لەوەی کە بەڵام بێشانسی سەڵاح لەوەیە کە عەرەبە و موسڵمانە و یعنی ئەو جۆرەی بۆ ناکرێ وەکوانی دیکە گرنگی پێت نادرێ میدیاکانی دیکە کە گرنگی بە یاریزانەکانی دینەکانی دیکە و ئەم جۆری دیکە دەگەن چونکە هەموو شتێ بۆی هەیە مەیە دانیشە شەڕیەوەمان پێ بفرۆشی بڵێ ئەمە ئەمە دەوری نیە نە هەمووی دەوری هەیە وەکو چۆن سەڵاح کاریگەری لەسەر لیڤەرپوڵ هەیە لەوەی کە وای کردووە دینی ئیسلامیان لا جوان کە لەوەی وای کردووە کە مزگەوت شتێکی ئاسایی بێ کە سەڵاح و مانێمان لە لیڤەرپوڵ ئاسایی کرد وەک لەوەی کە وای کردووە کە یعنی دینی ئیسلام شتێکی جوان بێ لەلایەن کە لە ڕێی ئەم وەرزشەیە وای کردووە بامان شێوە ئێستا زۆر کەس بۆ کریسمسەکەی سەڵاح حەوی سەڵاح بۆم کریسمساکەی کاکە بەریتانیا مە مشتەی کردووە سەڵاحیش لەوەیە ڕەت فعلێکی لەگەڵ هاندەرانان وانەوە ئیتر خۆ با نەچینەوە بابە بەس مەبەستم لێرە چییە سەڵاح ڕیکۆردەکەی خۆی شکانەوە کە پێشتر بە 26 هەفتە بەشداری سی گۆڵیە بوو بەڵام ئەم جاریان لە 18 هەفتەیە بەشداری سی گۆڵی تۆمار کرد و ئێستا سەڵاح بێ ڕکابەرە ڕکابەری باڵۆندۆر و ئەمە و ئەمە مە لە کۆتایە نازناوەکان ئیختیارەکە لە کۆتاییە بەربژێرمانەیە سە بۆ نمونە ئێمە وەرزی ڕابردوو یاریزانمان هەبوو لە ڕکابەریان نەبوو دوای هاتۆ ڕکابەری کردو و بەشێک خراو خەڵاتەکەی بۆ بەشێک پلەکانی پێشەوەی دانەوە لەوە کۆتایی وەرزە هەڵسەنگاند ناکرێ بەڵام ئێمە تا ئەم خولەکە باس دەکەین سەبارەت بە ئارنۆڵد کە بەشێکی زۆر لە هاوڕێیان باس لە ئارنۆڵد دەکەن سڵۆتیش دوایەرەکە ئاماژەی پێیە لەسەر بارەوەی کە ئارنۆڵد لەگەڵ ڕیاڵ مەدرید ڕێککەوتووە هاوین بەبێ بەرامبەر بێت تەبعەن من خۆم وەکو بیرۆکەی خۆم توندترین یانە بۆ دەستبەرداربوون لە یاریزانی باش لەلای من لیڤەرپوڵە. زۆر ئاستەمە و زۆر بەلامەوە قورسە لیڤەرپوڵ بە بەلاش دەستبەرداری یاریزانێکی گرنگی پێگاتەکەی بێ. ئیتر ئەمە مامەڵەی سەرۆکایەتی یانەکەیە بە ڕەزیلی دانی بەر شتێکی دانی لای من ئەمە شتێکی زۆر زۆر قورسە تەنانەت لەگەڵ هاوڕێیەکم ئەڵێ ئارنۆڵد بە بەلاش ئەڵێم ئەگەر ئارنۆڵد بە بەلاش بێ من ئاڵای سپی بۆ ڕیاڵ مەدرید و بۆ پێرێز هەڵەکەم لەبەرئەو کاتە هەموو شتێک شۆک هەموو شتێک چۆکدادەرە لە بەردەم پێرێز و ڕیاڵ مەدریدا چونکە تۆ چەند یاریزانی لە بایرنەوە بە بەلاش هێناوە لە تیپەکانی دیکە لە چێڵسی لە لەوانی دیکە لە هەمووی بە بەلاش هێناوێتی بەڵام لیڤەرپوڵ ئەم کارکردنە لەگەڵیا زۆر زەحمەتە، ئەگەر دیقەتی ئەوەی سوارێز بەن، سوارێز گرێبەستەکەی کۆتایی هات و رێکەوتنیشی لەگەڵ بەرشەلۆنەیا کردبوو، بەڵام لیڤەرپوڵ ناچاری کرد بۆی گرێبەستەکەی نوێ بکاتەوە، دوای نوێکردنەوەی گرێبەستەکەی بڕۆ بە 73 ملیۆن لەگەڵ بەرشلۆنەیا رێکەوت و بە پارە دەستبەرداری بوو. بۆ ئارنۆڵدیش من هەمان باوەڕم هەیە، وەکو بینیشتان دوێنێ دوای گۆڵەکەی ئاماژەیەکی بۆ راگەیاندنەکان کرد کە زۆر شتی لەبارەوە نەڵێن، زۆر قسە نەکەن، وازی لێبێنن یاریکردنەکەی خۆی ئەنجام بدات. دۆخی گرێبەست شتی جیاوازە، ئێمە ناتوانین قسەی تەواوی لەسەر بکەین، بەڵام ئەوەی کە گرنگە لەسەر لیڤەرپوڵ کە بمەوێ بیڵێم ئەوەیە کە ئارنی سلۆت توانیوێتی ئاستی تاکی یاریزان لە لیڤەرپوڵ بەرزباتەوە، ئەمە جێدەستی ڕاهێنەرە. ئارنی سڵۆت توانیوێتی پێکهاتەیەکی گونجاوی یاریکردن بۆ یاریزانەکان بدۆزێتەوە، ئەمە جێدەستی ڕاهێنەرە. ئارنی سڵۆت توانیوێتی ڕکابەریی بەهێز لە نێوان یاریزانەکانیا دروستکا کە هەموو یاریزانێک چانسی سەرەکیبوونی هەبێ لە پێش یارەکەوە بیەوێ ڕکابەری بکا، ئەمە جێدەستی ڕاهێنەرە. ئارنی سڵۆت لە خولەکی یەک تا خولەکی نەوە مامەڵەیەکی تەندروست لەگەڵ یاری، لەگەڵ گۆڕانکاری یاریەکان، لەگەڵ تەبدیلکردنی یاریزانەکانیەکە، ئەمە جێدەستی ڕاهێنەرە. ئارنی سڵۆت لە تەواوی یاریەکەدا لە خولەکی یەک تا خولەکی نەوە هەوڵی دروستکردنی هەلی تۆمارکردنی گۆڵ دەدات و چەندین فرسە بە تیپەکەی دروست دەکات و ڕاهێنان بە تیپەکەی دەکات و شێوازەکانی گۆڵکردن ئەگۆڕێت لە چەپ لە ڕاست لە شێوازی گۆڵکردن سەیری شێوازەکانی گۆڵی لیڤەرپوڵ کەن لێدانی دەرەوەی ناوچەی سزای تایە ناوچەی سزای تایە لێدانی کۆرنەڵی تایە مراوەغەی تایە مرتدەی تایە هەموو ئەوەی کە شێوازی گۆڵکردنە لیڤەرپوڵ تەطبیقێکە کەواتە ئەمانە هەمووی جێدەستی ڕانەر و ئەکتیڤی یاریزانەکانێتی ئەگەر دیقەت بدەن من لە فلیکا لە یارەکەی لیگانیس گلەیەکم کرد لە بەرشەلۆنە و فلیک وتم چی؟ وتم بەرشەلۆنە نزیک بە وابزانم حەڤە جار چووە ناو ناوچەی سزای لیگانێس گۆڵی بۆ تۆمار نەکرا بەڵام ئەم ڕاهێنەرە یەک یاریزانی تاقی نەکردوانی لەوەی لە دەرەوەی ناوچەی سزاوە لێدان لێبەن بۆ گۆڵ خولەکی 89 یەکەم شوت لێیرا لەلایەن فێرمین لۆپێزەوە لەلایەن فێرمین لۆپێزەوە یعنی خولەکی 89 یەکەم لێدان لێدرا لە دەرەوەی ناوچەی سزا ئەمە سەبارەت بە لیڤەرپوڵ نێنی ئازبەرزی لیڤەرپوڵ هی خۆیەتی یا بێ ناجێگیری ڕکابەرەکانێتی بۆچی ناجێگیری ڕکابەرەکانی بۆ لیڤەرپوڵ هەر لە سەرەتاوە بە باشی و بەهێزی هێناوێتی خۆ گوێی لە حاڵەتی وا نەبووە لەوەی یاریزانەکانی خۆ پێشتر مانچستەر سیتی هەر لە پێش بوو کە هەر لە پریمەرلیگا باشترین پێکاتی لە بەردام بوو کە لیڤەرپوڵ هەر پێشەنگی گرت هەر لە سەرەتای وەرزەوە کە پێشەنگی لە ئارسیناڵ گرت کە لەگەڵ ئارسناڵ یەکسان بۆ ئارسناڵ کامل بوو لە ناو ئارسناڵ یەکسان بوونی تۆمار کرد نا هەوڵمێن شتەکان بچوک بکەنەوە یا لە توانای تیپەکان بچوک بکەنەوە، لیڤەرپوڵ تیپێکی تەندروستە، کاری باشەکە و یاریزانەکانی زۆر بە باشی هەنگاوەنێن، پێکانیشی توش بووە تا کۆناتی پێکان بووە، ئەمشەو گۆمێزی پێکان بووە، سەرەتای وەرز ئارنۆڵدی پێکان بووە، بەڵام مامەڵەی لەگەڵ دۆخەکەشا کردووە، سۆبۆسلایش تووشی پێکان بووە، بەڵام ئیتر دۆخ داتۆخ تیپەکان دەگۆڕێت. ئەمڕۆ تەبعەن سەبارەت بە سیتی من دڵخۆش بووم بەم سەرکەوتنەی مانچستەر سیتی چونکە بەجدی سیتی تیپێکیەوە نییە بەم جۆرەی لێبێ هەنێ گاڵتە پێکردن هەیە کە هاندەرەکانی کەن لە ناوخۆیانە بۆ نمونە تۆ بێ گاڵتە بە سیتی بکەی لەوەی کە لە دوانزە یاریە دوو یاری تۆ هاندەری تۆپی پێنیت چونکە سیتی یەکێکە لە تیپە بەهێزەکان و یەکێکە لە تیپە جوانەکانی 500 ساڵی ڕابردوو گواردیۆلا یەکێکە لە ڕانەرە گەورەکانی تۆپی پێ و وەکو گواردیۆلاش خۆی پێداگرە لەوەی کە لەگەڵ ئەم تیمە بەردەوام ئەبێت تایان خاتەوە سەر ڕێگەی ڕاست ئەمە گەورەیی گواردیۆلایە کە لەم کاتەیا تیپەکەی بەجێ نێڵێ و هەوڵ بدا ئیتر گرێبەستەکە گرێبەست ناکا هەموو ڕانەرێ حەقی مەشروعی خۆیەتی گرێبەستکا بۆ نوێکردنەوەی تیپەکەی کاکە خۆ لە پارەی گیرفانی من و تۆ دەرناکە کابرا پێویستیەکانی تیپەکەیەتی پێویستی بەم کەرەستانەیە چەند جار پێم وتون وتومە ئەمە پیانۆ پیانۆیە پیانۆ کە لەی دۆ ڕێ می فا سۆ لا سی دۆ دوو دوگمەی بشکێ ئەو تۆنەی تیا لێ نایرێ ئاوازەکە بچڕە و تۆنەی تیا نییە ئێ کێشە دروست دەبێ ئێ بۆ هەموو تیپی ئێمە ڕاستە. ئێ گواردیۆلا سێ کێشەی لەمەی حەقی خۆیەتی تیپەکەی نوێ کاتەوە سەرۆکی یانەکە و کارگێڕیانەکەی بە دەمیوانێ تۆقت چییە بەسەریەوە بەڵام بۆ کەسیش نییە گواردیۆلا فەڕزکا بەسەر تۆ لەبەری فەڕزکردن نییە لە ڕیازە هەر یەکە و ستایل وەریەکە و شێوازی خۆی من هیوادارم ئەم سیاری داهاتوش سیتی وردە وردە بێتەوە نێو ململانێ و بێتەوە نێو ڕکابەرەکان چونکە بۆ ئێمە وا خۆشە وەرزی داهاتوو ئارسیناڵ، لێڤەرپوڵ، مانچستەر سیتی، چێڵسی بەشداری چامپیۆنزلیگە. نە نۆتنگام ئەو پلەیە بگرێ، نە تیپی نە تۆتنهام بیگرێ، نە تیپێکی تر بیگرێ. ئەم چوار تیپە بگاتە چامپیۆنزلیگ وەرزی داهاتوو ئێمە چامپیۆنزلیگێکی خۆشتر و بەهێزتر ئەبینین. چیمان ناوە لە تیپی دیکە؟ چێڵسی دوای شکستەکەی فوڵهام ئەمڕۆ یاریی دیکەی هەیە بەرامبەر بە یانەی ئێپسویچ تاون. مارێسکا پێشتر و لە پێشتریشدا وتوێتی وتوێتی ئێمە ئامانجمان گەیشتنە بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو و ئەمانەوێت تیپێکی بێز بۆ ساڵانی داهاتوو دروستکەین لەبەرەوە هەوڵمەدەن چێڵسی بە زۆر بخەنە نێو ڕکابەرێکەوە چێڵسی لەگەڵ دۆخەکەی خۆی دەگونجێنێ هەوڵایە زۆرترین خاڵ کۆبکاتەوە بەڵام وی تۆ لە ئێستەوە وەکو ڕکابەر ناوی بەری نا ڕکابەرێکی قورسە بێ زۆر بە خێرایی ئەمە لای کۆمێنتەکان کاک حەسەن ئەڵێ کاک محەممەد بۆندێک لە ڕانەر لە سەرەتا زۆر باشن کاکاتە دوو ساڵ زۆر خراپە بن لەبەرەوەی هەنێ حاڵەت هەیە تەقینەوە ڕوودەدات لە توانای یاریزان لە هەموو شتێکا تەقینەوەیەک هەیە یا بۆ نمونە شتێکی لە ڕادە بەدەر هەیە کامە تۆ ئەها دایم هەموو شتێ بۆ هەڵسەنگاندن یا بۆ نمونە کە یەکێ دوعایەکی بەخێرە بۆکە یا بۆ نمونە زەلام هەیە کە نوێژی نەکردوە پێشتر دوای خوای گەورە هیدایەتی یا نوێژەکە ئەوەی کە بەرامبەری دوعای بۆ کاڵێ چێڵێ خوای گەورە ئیستیقامە و پێ بەخشێ خوای گەورە بەردەوامی پێ بەخشێ لەسەرم کارە باشە لەسەرم کارە خێرە یعنی ئەمە تەشبیا نەبێ بۆ کە من بەراوردی کەمەوە بەزەمێن مەفهومەکە و تێبگەێنم بۆ ڕایەنەریش هەنێکی تەقینەوەیە، بەڵام هەنێکیان پەیوەندی بە بەردەوامی و ئیدارەدانی تیپەوەیە کە هەنێ جار تووشی مەلەل ئەبێ، هەنێ جار تووشی خراپی ئەبێ. هەم بۆ هەموو ڕانەرێک ئەمە ڕاستە، بۆیە شتێک نییە لە بواری ڕانانا تۆ بڵێی هەموو کاتەکە تۆ باشە بی، نەخێر شتی وا هەر نییە، بۆ هەموو کەسەکانیش بەو جۆرەیە. کاک شیروان دەستی تۆش خۆش بێ. کاک ئاکۆ ئەڵێ کەس وەک ماڵدینی بۆ میلان دڵسۆز نابێ زۆر یاریزان لەبەر ئەو هاتنە میلان ئیتر دۆخەکە بەم جۆرەیە کاک مزەفەر دەستی تۆش خۆش بۆکسندەی باسکەین بۆکسندەیمان باس کردووە ئەو یاریزانەی سڵۆت هەمان ئەو یاریزانەیە کە گواردۆلا یەکەم وەرزەی بوو بەڵێ هەمان ئەو یاریزانانەیە هەرەو سیتیە بوو کە پێشتر پاڵەوان ببوو دوو ساڵ پێشەوە سیتی پاڵەوانی پریمەرلیگ بوو، بەڵێ هەر ئەو یاریزانانەیە ساڵی پێش ئەوە مانچستەر سیتی لە چوارگۆشەی زێڕینی چامپیۆنزلیگا بوو، بەڵێ بەڵێ هەردووکی ئەوەیە. یانی تۆ تۆی لەوە کەی کەی لەوە کەیت و لەوە زۆر کەی کۆنتی هاو بە چێڵسیەکەوە کە پاڵەوان نەبوو هاو یەکەم ساڵ پریمەرلیگی لەسەر حسابی گواردیۆلا برد بەقەی گواردیۆلاش گرێبەستی نەکرد و یاریزانی نەگۆڕی لە تیپەکە. لەبەرئەوە پێ دەڵێم لە تواناکانی سڵۆت کەم مەکەن ئەوانێ سڵۆت کاری ناوازەی کردووە کاک کامەران ئەڵێ سەڵاح نەک نزیکە بەڵکو باڵۆندۆر ڕکابەریشی نییە کاک سەرکان پێ دوایە ئارنۆڵد لەم کاتەیە ڕیاڵ مەدرید هەڵبژێرێ کە لیڤەرپوڵ ئاستی زۆر باشە ئەکرێ ڕیاڵ مەدرید هەڵبژێرێ ئەی بۆ ناکرێ شتێکی زۆر زۆر ئاساییە بەڵام نەک بە بەلاش بەهێزی خۆیەتی ئاست بەرزی لیڤەرپوڵ چامپیۆنزلیگیش بەڵگەیە لەسەری کاک حەزێت واز لە هاندەرانی دهۆک و ئەم هاندەرانە بێنن تکایە با نەکەوینە شەڕ و کسەی ئەمانە کاک کارزان ئەڵێ قسەکانی تۆی هەمووی ڕاستین بەڵام یەک شت دەیەوێت دەوە بینین ئاستی تیپەکانی ڕکابەری لیڤەرپوڵ وەک پێویست نین بۆ ئەمساڵ ئەوەش وای کردووە لیڤەر پێش بکەوێت نەخێر وا نییە ئاستی تیپەکانی لیڤەرپوڵ وەک پێویست نین خۆ لیڤەرپوڵ لەگەڵ ئارسناڵا نەدۆڕاوە خۆ لەگەڵ مانچستەر سیتیا نەدۆڕاوە خۆ لیڤەرپوڵ یەک یاری دۆڕانەوە بە نۆتنگامی دۆڕانەوە وە یاری خۆشی لە تیپەکانی دیکە باشتر بووە. کاتێ من ئەتوانم ئەم هەڵسەنگاندنە بکەم ئەگەر لیڤەرپوڵ بە سیتی بدۆڕێ، ئەگەر لیڤەرپوڵ بە ئارسناڵ بدۆڕێ، ئەگەر لیڤەرپوڵ بە چێڵسی بدۆڕێ و دواتر ئەگەر هەر بێتەوە پێشەنگی پریمەرلیگ کەواتە ئەمە پەیوەندی بەوەوە هەیە. ئەم لیڤەرپوڵە هەر ئەو لیڤەرپوڵەیە کە وەرزی رابردوو لە هەشت هەفتەی کۆتاییا پریمەرلیگی لەدەستدا. لەبەرئەوە یانی ئێمە لاریمان لەوە نییە کە تیپەکانی تریش بەشێکیان ئاسیان دابەزی بێت بارحاڵ تکایە هەموو شتێ وەکو خۆی بینن ئەوەی کە خۆت قەناعەتە ئەتوانی بۆچوونی خۆت بێ ئێمە ڕێزی لێ دەگرین بەڵام وەکو ئەوی کە بتەوێت لە توانایەکی تر کەم بکەیتوانێ ئەلێرەدا گوێ ناگرین واتان ناگرین.